سڵاوتان لەوێ بەڕێزان، خۆشحاڵین کە لەگەڵ هاوکارانم هەرێک لە بەڕێزان کاک هاوڕێ تۆفیق لە کورسات نویس، بەڕێز کاک کۆڤان عزەت لە کوردستان 24، بەڕێز کاک هەوراز گوڵپی لە ڕووداو، بەڕێز کاک کەیفی شەمزینی لە کوردستان تیڤی. ئەم دیدارە سەبارەت بە دۆخی هەرێمی کوردستان و دۆخی ژیانی خەڵکی کوردستان لەگەڵ بەڕێز کاک مەسرور بارزانی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان سازەکەین. کاک مەسرور خۆشحاڵین کە لەگەڵ بەڕێزتا لەم دیدارە کۆ دەبینەوە بۆ هیوای بتوانین سەبارەت بە دۆخی ژیانی خەڵکی کوردستان بە تایبەتی سەردەمی کۆرۆنا و دۆخی ئابووری قورس و دۆخی پەیوەندیەکانی نێوان هەرێمی کوردستان و بەغا و ناوچەکە بتوانین گفتوگۆیەکی کراوە سەبارەت بەم بابەتانە لەگەڵ بەڕێزتان بکەین. پرسیاری یەکەمان سەبارەت بە چاکسازیە. بەڕێزتان ئەزانن کە چ لە پێش پرۆسەی هەڵبژاردنەکانی دوایین هەڵبژاردنی پەرلەمانی کوردستان هەموو لایەنەکان بە تایبەتی ژەو لایەنانەی کە پێکهێنەری سەرەکی حکوومەتی هەرێمی کوردستانن هەمویان لە سەرئاستی هێزەکان بەڵێنی چاکسازیان بە خەڵکی کوردستان داوە. سەبارەت بە بە چاکسازیش بەشداریان لە کابینەی نوێی حکوومەت هەرێمی کوردستاندا کرد. ڕێککەوتنی نێوان پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتمانی کوردستان و ڕێککەوتنی نێوان پارتی دیموکراتی کوردستان و بزوتنەوەی گۆڕانیش لەسەر بنەمای ئەوە بوو کە هەمویان زۆر پێداگریان لەسەر چاکسازیە کردەوە. بەڕێزیشتان لە بەرنامەی کاری خۆتان دیسان جاریش جەختتان کردەوە لەسەرەوەی کە چاکسازی بەرنامەی کاری ئێوە دەبێت یاخود کاری لە پێشینەوەی بەرنامەی کابینەکەی بەڕێزتانە بێت. ئێستا خەڵک بۆی هەیە لە دوای ساڵێک بپرسێت کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستان بە کردەوە سەبارەت بە چاکسازی چی کردووە؟ زۆر سپاس بەخێراتنی هەموو لایەکتان دەکەم بەخێر بن سەرچاو خوشحاڵم بۆ ڕێکخستنی ئەم دیدارە هەروەک جەنابت باست کرد ئێمە لە سەرەتای دامەزراندنی ئەم کابینەیە کارنامەیەکی هاوبەشی لایەنە بەشداربووەکانی حکوومەتمان پێشکەش بە پەرلەمان کرد کە جەخت لەسەر چاکسازی دەکاتەوە. چاکسازی پرۆسەیەکی بەردەوامە، شتێک نییە بڵێی لە ماوەیەکی کورتدا دێتە دی یانیش کۆتایی پێ دێ. پرۆسەیەکە بەردەوامە و ئێمە لە سەرەتای کابینەکەش دەستمان کرد بە چاکسازی لە زۆر ڕووەوە. چاکسازی تەنیا ڕووبەڕووبوونەوەی گەندەڵی نییە. چاکسازی مەسەلەی ڕیفۆرمە، مەسەلەی شەفافیەتە، مەسەلەی ئەوەیە چۆن خزمەتی هاوڵاتی ئەکەیت، چۆن بتوانین نوێبوونەوە و دروستکردنی ژێرخانێکی ئابووری باشتر لە هەموو ڕوویەکەوە پێویستە سەیری بکەین. ئێمە لە سەرەتای دەستپێکردنی کابینەکە شتی زۆری باشیشمان دەست پێکرد لە ڕووی بۆ نمونە نەهێشتنی گەندەڵی یان ڕوتینیات تەحەدێکی زۆر بنبڕ کرا. ڕێگە لە وەرگرتنی ڕەشوە و بەرتیل گیرا. کاتی دەوامی فەرمانبەران بۆ خزمەتکردنی زیاتری هاوڵاتیان زیاتر کرا، کە ئەمە هەمووی جێی دەستخۆشی و پێزانینی زۆربەی هاوڵاتیان بوو. دوای ئەوە بەداخەوە ئێمە تووشی قەیرانێک بووین کە دەستکردی حکوومەت نەبوو، قەیرانی بڵاوبوونەوەی پەتای ڤایرۆسی کرۆنا لە هەرێمی کوردستان و لە هەموو جیهان. ئەمە تا حەدێک وای کرد کە پرۆسەکە تۆزێ سستی تێبکەوێ یان هێواشتر بەڕێوە بچێت. ئەمە خۆشی کاردانەوەی هەبوو لەسەر کۆی گشتی سیستمی ئابووری جیهانی کە بێگومان کوردستانیشی گرتەوە. قیمەتی نەفت دابەزی، داهاتی ناوخۆ کەم بوویەوە و بە شێوەیەکی گشتی داهاتی هەرێمی کوردستان گەیشتە نزمترین ئاستی خۆی لە مێژووی کابینەکانی حکوومەتی هەرێمی کوردستاندا، سەرەڕای ئەوەش ئێمە نەوەستاین لە بەردەوامبوون لە چاکسازییەکان. چاکسازییەکان هەر وەکو باسم کردن لە ڕووی بۆ نموونە یانی ئەگەر سەیری خەدەمات بکەین یان گەیاندنی خزمەت بۆ هاوڵاتیان لە زۆر شوێن خزمەتەکان گواسترانەوە بۆ قەزاکان بۆ شوێنە پارێزگاکانی تر. لە هەندێک ڕواوە گەر سەیری کەین مەسەلەن ڕێکخستنی باجەکان باج لەو سەردەمەی ئەم کابینەیە دوو ئەوەندەی پێشتر زیاد بوو بەڵام دیسان یانی ئەم شتانە بەهۆی قەیرانەکە تۆزێ خاوی تێکەوت و داهاتەکان خۆیان کەم بوونەوە ئەگینا بە شێوەیەکی ڕێژەیە ئەگەر سیرکەن و لێخوشببوونی باج لە کۆمپانیەکان بە تایبەتی گەورە باجدەران کە پێ دەڵێن یان کۆمپانیا گەورەکان ئەمانە هەموویان ڕێکخراونەوە. مەسەلەی خەرجی حکوومەت بە شێوەیەکی گشتی خەرجی حکوومەت ڕێکخراوە کە پێویستە ئەو شتەی وەزارەتەکان پێویستە بیکڕن بزانن بە چەند ئەیکڕن چۆن ئەیکڕن بە کەڵکی چیش دێ. ئەم شتانە هەمووی بە شێوەیەکی دیجیتاڵی و ئەلکترۆنی ڕێکخرانەوە و ئێستا خراوەتە واری جێبەجێکردنیشە. لە ڕووی گرنگیدان بە هەمەجۆرکردنی سەرچاوە داهاتەکان بۆ نمونە لێرەش هەوڵی زۆر دراوە چونکە تاکو ئێستا زیاتر پشت بە سەرچاوەی نەوتی دەبەستراوە لە کوردستان ئێمە هەوڵماندا داهاتەکانی تری ناوخۆیش زیاد بکەین بە هەمەجۆرکردنی بازرگانی هەمەجۆرکردنی ئابووری وەکو کشتوکاڵ وەکو پیشەسازی وەکو گەشتوگوزار، بەڵام بەداخەوە دیسانیش دەڵێم ئەم قەیرانانەی کە تووشی هەرێمی کوردستان بوون زۆر لەم بابەتانەی خاو کردەوە، ئێمە نەمانتوانی وەکو پێویست بیکەین نەک لەبەر ئەوەی نیەتی جێبەجێکردنی ئەم پرۆژانەمان نەبووە بەڵکو وەزەکە وای لێ هاتووە و قەیرانێکی گەورە تووشی ئەم هەرێمە بووەتەوە. سەرەڕای ئەمەش ئێمە هەر بەردەوام بووین بۆ نمونە بە ئەلکترۆنیکردنی کاروباری خزمەتگوزاری لە حکوومەت، phase ی دووهەمی بایۆمێتری کە تاکو ئێستا زیاتر لە ملیۆنێک و 200 هەزار کەس ناونووس کراون، ئەمە هەمووی خزمەتگوزارییەکان بۆ هاوڵاتیان ئاسانتر دەکا. لە ڕووی کۆنترۆلکردنی سنوورەکان یان خاڵە سنووریەکان چ لە فرۆکەخانەکان بیان خاڵە سنووریەکانی تر بێ هەوڵێکی جدی دراوە بۆ ئەوەی ئەمانە بە دیجیتالی بکرێن و ڕێکوپێکتر کونترۆلی ئەو شتانە بکرێ، هەرچی هاوردەکردنی مەوادی دەرەوە لە ڕووی جۆرییەوە کونترۆل بکرێ، لە لایەکی تریشەوە بۆ پشتیوانیکردنی جووتیاران و بەرهەمهێنەرانی ناوخۆ، زۆر لەو بەرهەمانەی کە لە ناوخۆ بەرهەم دێن ڕێگە نەدراوە لە دەرەوە هاوردە بکرێن یانیش باجیان بەسەردا سەپێندراوە، تاریفەیان لەسەردا بەسەردا سەپێندراوە بۆ ئەوەی یارمەتیدەری بەرهەمی ناوخۆی جووتیاران بێ. جگە لەمەش ئێمە حەتا هەوڵی ئەوەمان داوە لەگەڵ وڵاتانی ناوچەکەش قسەمان کردووە کە نەک تەنیا ئێمە بتوانین بەرهەمە ناوخۆیەکان بەشی هەرێمی کوردستان بکە بەڵکو لەوە زیاتریش بێ بتوانین هاوردەی هەناردەی دەرەوەی بکەین جا لە زۆر ڕووەوە شت کراوە لە مەسەلەی بڵێم پیشەسازی ئێمە ماوەیەکی زۆرە شتی زۆر زۆر باشیشمان کردووە لە دروستکردنی هەندێک زۆنی پیشەسازی خۆراکی لە دهۆک دەست پێکراوە بەم زوانە ئینشەڵا لە هەڵەبجەش ئەمە دروست دەبێت لە دروستکردنی ڕێگە و بان ژێرخان بە شێوەیەکی گشتی مەسلەی وزە ئەگەر بۆتان باسی بکەم بۆ نمونە کارەبا کارەبا ئێمە لەم کەمبوونی داهاتی هەرێمیش توانیومانە تاکو ئێستا 21 لە 21 سەعات لە ڕۆژدا کارەبا دابین بکەین، ئەمەش بە هەندێک گۆڕانکاری کە لە وەزارەتی کارەبادا دروست کراوە، ئێمە هەوڵی ئەوەمان داوە زیاتر پشت بە گاز ببەستین، هەم پاکترە هەم هەرزانترە و لە هەمان کاتیشدا ئێستا هەندێک مەرکەزی بڵێم بەرهەمهێنانی کارەبا کە ئێستا خەریکە دروست دەکەن و کۆنتراکتی نوێیان دروست کردووە بۆ مەسەلەی دروستکردنی سەدی ئاوە یانیش مەسەلەی سوود وەرگرتنە لە وزەی خۆر کە ئەمە هەموویان وایان کردووە بەرهەمی کارەبا بەم بێ ئیمکانیاتیەش بەڵام بەرزتر بێتەوە و هیوادارین بتوانین ئیشەڵا لە ماوەیەکی زوو ئەو بەشەی کە ماوەش جێبەجێی بکەین. سەدی زۆر بۆ نمونە ئەو سەدانەیە کە تا ئێستا دروست کراون 13 سەدی بچووک و مامناوەندی هەن سێ silo ی گەورە بۆ وەرگرتنەوەی بەرهەمەکانی هاوڵاتیان ی جوتیاران لە هەرێمی کوردستان دروست کراون اینجا لەوانەیە هەموو شتم بیر نەبێتەوە بەڵام ئەمە بەشێکە لەو شتانەیە کە کراوە خۆ ئەمە هەمووی چاکسازییە چاکسازی هەر وەکو باسم کرد تەنیا ڕووبەڕووبوونەوەی گەندەڵی نییە فراوانکردنی خزمەتگوزارییە بۆ هاوڵاتیان نەهێشتنی ڕوتین و چاوەڕوانییە هی هاوڵاتیان و بەردەوامیش دەبین بەڵام سەرەڕای ئەمەش ئێمە دەزانین هێشتا ڕێگایەکی زۆرمان لە پێشە بەڵام تەمەنی کابینەکەشمان هێشتا بیرتان نەچێت تەنیا 13 مانگە. سوپاس بۆ بەڕێزت کاک مەسرور بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان بۆ ئەم دەرفەتە، بەڕاستی گرنگ بوو کە ئێمە ئاوا لە نزیکەوە جەنابت ببینین بۆی کە ڕاو سەرنجی بەڕێزت لەسەر زۆر بابەتی گرنگ کە ئێستا هەرێمی کوردستان و ناوچەکە پێیدا تێپەڕ ئەبێ بیستین. لە سەروو هەموو ئەم بابەتانەوە کە هەموو لایەک، لایەنە سیاسییەکان و خەڵکی هەرێمی کوردستان کۆدەنگن لەسەری، قەوارەی هەرێمی کوردستانە بەڕاستی یانی لە ناوچەکەیە. هەرێمی کوردستان بە خوێن هاتۆتە بەرهەم، دیارە ئەمە ڕەنجی هەموو لایەنە سیاسییەکانی تیا بووە لە ڕابردوو و لە ئێستاشدا. ئەم قەوارەیە لە ماوەی ڕابردوو کۆمەڵێک مەترسی هاتە سەر و زۆرێک لە سەرکردە سیاسییەکانی هەرێمی کوردستان و لایەنە سیاسییەکان لە هەرێمی کوردستان باسیان لە مەترسییە کرد لەسەر قەوارەی هەرێمی کوردستان. بە گشتی خەڵکی هەرێمی کوردستان زۆر جار باوەڕی بەوە نەبوو کە مەترسی هەیە لەسەر قەوارەکە، بەڵام ئەوەی کە سیاسییەکان و ئێوە درکتان پێکرد گەورەتر بوو لەوەی کە خەڵکی هەرێمی کوردستان درکی پێکرد. مەترسییەکان لەسەر قەوارەی هەرێمی کوردستان ڕەویەوەتەوە یاخود هەر بەردەوامە؟ ئەو مەترسیانە چین کە لە ئایندەدا ڕووبەڕووی قەوارەی هەرێمی کوردستان ئەبێتەوە؟ بەغدایە یاخود ناوچەکەیە یاخود وڵاتانی هەرێمییە؟ ئێوە توانن چی بکەن لەگەڵ لایەنە سیاسییەکان بە گشتی بۆ ئەم مەسەلەیە؟ پلانتان چییە بۆ ئەمە بەڕاستی؟ زۆر سوپاس. ئێمە لە ناوچەیەکدا دەژین کە پڕە لە کێشە. تەنیا مەسەلە قەوارەی هەرێمی کوردستان نییە کە ڕووبەڕووی کۆمەڵێک قەیران بووەتەوە لە ناوچەکەدا. ئەوەی ڕاستی بێ من هاوڕا نیم لەوەی کە مەترسی لەسەر تێکچوونی قەوارەی هەرێمی کوردستان هەبێت، چونکە پێم وایە کوردستان خاوەنی نەتەوەیەکی بە ئیرادە و بەهێزە کە توانیویەتی ڕووبەڕووی زۆر لەو کێشە و گرفتانەی پێشووتریش ببێتەوە کە هەوڵی نەهێشتنی کیانێک یان نەتەوەیەک بە ناوی نەتەوەی کورد یان خەڵکی کوردستانیان داوە. ئێستاش پێم وایە گەورەترین کێشە کێشەی دووبەرەکی و ناتەبایی ڕێزەکانی خودی ناو کوردستانە. ئەگەر کوردەکان بتوانن خۆیان یەک بن، هەموو خەڵکی کوردستان بە حزبە سیاسییەکانیشەوە، بە بیروبوچوونە جیاوازەکانیشیانەوە کە دەتوانن بۆ باشترکردنی خزمەتگوزاری یان خزمەتکردنی خەڵکی خۆیان دەتوانن بیر و بوچوونی جیاوازیان هەبێ، بەڵام لەسەر پاراستنی قەوارەی هەرێمی کوردستان یەک دەنگ و یەک ڕیز و یەک هەڵوێست بن، من پێم وایە هیچ هێزێک ناتوانێ ئەم قەوارەیە تێکدا. ئەو یەک دەنگییە بینیت کاک مەسرور؟ تاکو ئێستا لەلایەن زۆر لایەنە سیاسیەکانەوە ئەیبینم، بەڵام بەداخەوە لەوانەیە هەندێک کەس ئەم قەناعەتەیان نەبێ و بەداخیشەوە، بەڵام پێویستە خەڵکی کوردستان خۆیان حەکەم بن لەوەی کە کێ خەمی خەڵکی کوردستان و پاراستنی ئەم قەوارەیەتی و کێش ئەوێ نانی پێ بخوا. لەبەرئەوە من پێم وایە مەسەلەی یەکڕیزی و تەبایی هێزە سیاسیەکان زامن و گەرانتی پاراستنی ئەم قەوارەیە. کە وابزانم ئێستا هەوڵێکی جدی هەیە و نزیکبوونەوەیەکی باشیش لەلایەن هێزە سەرەکیەکان هەیە، بەڵام لە هەمان کاتیشا بیریشمان نەچێتەوە کاتی خۆشی کاتی خۆشی خەڵکی تر هەبووە کە دژی ئەم قەوارەیە ئیشیان کردووە. لە دەرەوە ئینسان خەفەتی پێ ناخوا، بەڵام لە ناوخۆوە خەڵکێک هەبێ بە ناوی خەڵکی کوردستانەوە، بە ناوی نوێنەری کوردستانەوە، بەڵام داوای تێکدانی ئەم قەوارەیە بکەن ئەمە جێی داخە و پێویستە خەڵک ئەمەیان لەبەرچاو بێ و لە بیریان نەچێتەوە. بەهەرحاڵ من پێم وایە ئێمە لە بەرەی خەڵکین، ورامان بەرزە، پشت بە خوا و پشت بە ئیرادەی خەڵکی کوردستان من ئەو مەترسییە بەم جۆرە نابینم، دەزانم تووشی قەیران بووینەتەوە، بەڵام بەیەکەوە دەتوانین ئەم قەیرانانە تێپەڕێنین و ئومێدم وایە کاتێکی باشتر چاوەڕێی خەڵکی کوردستان دەکەم. من ئەمەوێت لەسەر پرسی کۆرۆنا پرسیار بکەم. هەڵسەنگاندن و مامەڵەی دامەزراوەکانی حکوومەت هەرێمی کوردستان لە بەرامبەر پرسی کۆرۆنایە چۆن هەڵدەسەنگێنی و وەڵامی هاوڵاتیانیش بۆ ڕێنمایەکانی تەندروستی چۆن دەبینیت؟ ئەوە لە لایەک لایشترەوە مێشتی تر پێیوە ببەستمەوە لە سەرەتای بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە هەرێمی کوردستان دووفاقیەتێک هەبوو بۆ نمونە ئەو کاتێک کە بڵاو بووە دەیانگوت کۆرۆنا ڕاست نییە خەڵکێک توش دەبوو بۆ نمونە نیشان تەنها نیشانە بوو بەڵام لە دوای جەژنی ڕەمەزانەوە باشە خەڵکێکی زیاتر تووشی کۆرۆنا بوو ڕێژەی مردن لە هەرێمی کوردستان زیاتر بوو ئەو کات ئەو کەسانێک کە دەیانگوت کۆرۆنا نیە لە هەرێمی کوردستان ئەو جار دەیانگوت حکوومەت هەرێمی کوردستان ناتوانێت مامەڵە لەگەڵ ئەم جۆرە پرسانەدا بکە ئێوە وەکو حکوومەت هەرێمی کوردستان بۆ پاراستنی یاخود بۆ پاراستنی تەندروستی هاوڵاتیانی هەرێمی کوردستان سڵ لەو جۆرە کەسانە و لەم قسانە دەکەنەوە؟ جەنابت خۆت وەڵامی بەشێک لە پرسیارەکەت دایەوە. هەرێمی کوردستان لە سەرەتای بڵاوبوونەوەی پەتای ڤایرۆسی کۆرۆنا هەڵمەتێکی باشی دەست پێ کرد و ڕێکاری زۆر باشی گرتەبەر بۆ ئەوەی هاوڵاتیان بپارێزێت. بە هیوای ئەوە بووین کە دەرمانێک زوو بدۆزرێتەوە یان ئەم پەتایە کۆتایی پێ بێ بەڵام ماوەکەی کە درێژ بووەوە هەروەک جەناو باست کرد تا جێژنی ڕەمەزان لە هەموو کوردستان کەمتر لە 400 حاڵەتی توشبووی ئەم ڤایرۆسە هەبووە. کە تەنیا پێنج کەسیان گیانیان لەدەستدا و ئەم پێنج کەسەش نەخۆشی تریان هەبووە. دوای ئەمە خەڵک لێی ڕاهات، بەداخەوە بابەتەکە بە سیاسیش کرا و هەندێک لایەن بۆ ئەوەی دەستخۆشی لە حکومەت بکەن، بەڵام چونکە دژی سەرکەوتنەکانی حکومەت بوون، کەوتنە ڕەخنەگرتن لە ئەدای حکومەت کە گوایە ئەم جۆرە ڕێکارانە تەنیا بۆ پاراستنی خۆیانە یانیش بۆ ئەو قەیرانە ئابوورییە کە تووشی ناوچەکە بووەتەوە دەیانەوێت بەم جۆرە خۆیانی لێ قورتارکەن و بە ڕیکۆردیش هەیە وابزانم ئێوە ڕاگەیاندکارن خۆتان ئەزانن کێ چۆن قسەی کردووە. کێشەکە لەمەدایە یاریکردن بە ژیانی خەڵک بۆ بابەتێکی سیاسی ئەمە جێی داخە. یعنی هەر کەسێک بێ لە ئەخلاقی سیاسیشە تۆ ناتوانانی بیت یاری بە ژیانی خەڵک بکەیت بۆ ئەوەی تەعبیر لە بوچوونی خۆت یان ڕەخنەیەک بتەوێت لە حکوومەتێکی وەکو ئەم کابینەیە بگری بۆ نمونە ڕێکارەکان زۆر باش بوون ڕاستە تۆزی تند بوون بەڵام ئێمە ئەمەشتان بیر نەچێتەوە ئەم ڕێکارانە زیاتر لە هەموو لایەنێک زیانیان لە حکوومەتدا چونکە حکوومەت ئامادە بوو داهاتی خۆی کەم کاتەوە تەنیا لە پێناوی پاراستنی ژیانی هاوڵاتیان. ئینجا ئەمە بەداخەوە بە جۆرێکی تر تەفسیر کرا، کرا بە سیاسی لە هەندێک لایەنەوە، خۆتان من نامەوێت بچمە ناو تەفاسیلی مەوزوعەکە کە بە چ شێوەیەک لێکدانەوەی بۆ کرا، خەڵکیش خەڵکیشیان خستە گومانەوە کە گوایە ئەم ڤایرۆسە وا نییە، مەترسی نییە، کەچی دوای تێکەڵبوون و دوای ڕێنماییەکان کە جێبەجێ نەکران، بینیمان بە چ شێوەیەک بڵاو بوویەوە، بەداخەوە لە هەموو کوردستان وای کرد کە خەڵکێکی زۆر تووش بێت و هەندێک کەسیش بەداخەوە گیانیان لەدەستدا، لێرەشەوە من سەرەخۆشی لە بنەماڵە و کەسوکاری هەموو ئەوانە دەکەم و تەمەنای چاکبوونەوەش بۆ هەموو ئەو کەسانە دەکەم کە تووشی ئەم پەتەیە بوونەتەوە. حکوومەت بەرپرسە چ بەرامبەر بە هاوڵات، هاوڵاتی هەموو کەسێک دەگرێتەوە، ئۆپۆزیسیۆنیش دەگرێتەوە، لایەنی بەشدار لە حکوومەتیش دەگرێتەوە، بێلایەنیش دەگرێتەوە، هەموو هاوڵاتییەک لەم کوردستانە بەرپرسیارێتی حکوومەتە. لەبەرئەوە حکوومەت ناتوانێ بێباک بێ، بێ نابەرپرس بێ بەرامبەر بە ئەم شتانەی کە ڕوو دەدەن. لەبەرئەوە حکوومەت لەگەڵ زیاتربوونی مەترسی ڤایرۆسەکە ڕێکاری تری گرتە بەر. خۆشتان ئەزانن زۆر لەو فەرمانبەر و پزیشک و ئەو کەسانەی کە حەتا لە کەرتی بڵێم وەزارەتی ناوخۆ ئەوانەش کە یارمەتیدەریان بۆ پۆلیسە ئاسایشە کە هەوڵیاندا بۆ یارمەتی وەزارەتی تەندروستی بدەن یان ئەو ڕێنمانە کە دەرکرد هەموو بۆ ئەوە بووە کە خەڵکەکە پارێزراو بێ ژیانی خۆیان خستە مەترسیەوە خەڵکێکی زۆر زیاد ژیانی خۆیان خستە مەترسیەوە بۆ ئەوەی هاوڵاتیان سەلامەت بن ئێستاش ئەگەر بە پێی ڕێژەیی سەیری کەی وەزی هەرێمی کوردستان لە چاو زۆر لە وڵاتانەی کە زۆر بە توندی تووشی بوون بەو ئاستە قورس نییە بەڵام خوا نەخواستە ئەگەر ڕێنمایەکان جێبەجێ نەکرێن ئەم وەزە لەوانەیە بەداخەوە خراپتر بێ یەکێک لە هۆکارەکانی ئەوەیە کە ژێرخانی تەندروستی هەرێمی کوردستان بۆ پەتایەکی وا ئامادە نەبووە. هیچ هیچ یەکێک لەم وڵاتانە، وڵاتانی پێشکەوتووش ئامادەییان تێدا نەبووە ڕووبەڕووی ئەم پەتایە ببنەوە بەم شێوەیە. لەبەرئەوە باشترین ڕێکار ئەوەیە کە تاک خۆی خۆی بپارێزێ، ئەمەش بە دەست بە بە خۆپاراستن و بەستنی دەمامک و دەستەوانە و لەگەڵ یەکتر تێکەڵاو نەبوون و نەچوونە شوێنی داخراوی گشتی و بەم جۆرە شتانە دەتوانن خۆیان پارێزن کەس و کاریشیان پارێزن ئێمەش خۆم و هەموو کابینەکەش پێم وایە خۆشتان لەوەن شاهد بن بینیمان کە لە سەرەتاوە تاکو ئێستا دایمەن داکۆکیمان لەوە کردوتەوە کە خۆپاریزی بکرێ پابندی ڕێنماکان بن و ئەو ڕێنمانای کە لە وەزارەتی تەندروستی دەرەچن داوا دەکەم دیسانیش کە هەموو هاوڵاتیان پابندی ئەو ڕێنمانە بن بۆ ئەوەی هەم خۆیان پارێزن هەم یارمەتیدەری ئەم خزمەتکارانەش بن کە لە کەرتی تەندروستیا بە شەو و ڕۆژ ماندوو ئەبن بەرامبەریان یعنی ئەگەر هاوکاریەکی هەمەلایەنە هەبێ من پێم وایە ئێمە دەتوانین وردە وردە زاڵ بین بەسەر ئەم ناخۆشیەش و ئینشاءاللە دەرمانێکی زۆ بدۆزرێتەوە لە هەمان کاتیشە پێم وایە ئێمە ئومێد دەکەین کە وەزەکە تەسیری ینی کاریگەری ئەرێنی بەسەر کەرتەکانی تری ئابووری و شتەکانی تریشدا هەبێ ئەگەر ئەم پەتا لە کۆڵمان بێتەوە. بەهەرحاڵ من داوا دەکەم ڕێنمایەکان جێبەجێ بکرێن، ئەوەی لەسەر حکوومەت بووە کردوویەتی، ئەوەی ئێستا ماوە بە جددی بەرپرسیارێتی تاکی هاوڵاتییە کە پێویستە خۆشیان. بە بەرپرس بزانن بەرامبەر بە پاراستنی ژیانی خۆیان و کەسوکاریان و هاوڵاتەکانیان. سپاس دەکەم. سپاس جەنابی سەرۆک وەزیران. وەکو جەنابیشت باست کرد بۆی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا نرخی نەوت دابەزی دۆخی ئابووری تێکچوو لەگەڵەوە دۆخێکی سیاسی ئاڵۆز بە دوای ئەوە هات وەکو سەرۆک وەزیرانی کوردستان چۆن دەڕوانیە هەڵوێستی لایەنە سیاسیەکانی بەشدار لە حکومت بە تایبەتی یەکێتی نیشتیمانی کوردستان و بزوتنەوەی گۆڕان؟ ئێمە حکوومەتێکی ئیتلافیمان پێکهێناوە و زۆر بە ڕاشکەوەی پێتان بڵێم ئەو برادەرانەی کە بەشدارن لە حکوومەت من پێم وایە تیمێکی زۆر گونجاو و منسەجم و بەیەکەوە کارێکی باشمان کردووە زۆر لەیەک نزیکین بڕیارەکانمان بە تەوافق دەدرێ ئێمە لەوانەیە کابینەیەک بین کە زیاترین کۆبوونەوەی ئەنجومەنی وەزیرانمان کردبێت تەقریبەن بە شێوەی هەفتەیی ئێمە کۆبوونەوە دەکەین زۆ هەموو بابەتەکان لە کۆبوونەوەی ئەنجومەنی وەزیران باس دەکرێن و نزیکبوونەوەی باشمان هەیە تێگەیشتنی باشمان هەیە و ئەدای وەزیرەکانیش بە بێ جیاوازی لە هەر لایەنێکی سیاسی بن ئەدایەکی زۆر باش و پەسەند بووە خۆم زۆر لێیان ڕازیم لەوانەیە تەبعەن زروفەکە هەندێک جار تەحەکوم بەوە دەکا کە دەتوانین چەند سەرکەوتوو بین لە جێبەجێکردنی پرۆژەکان بەڵام ئەوانەی لە کابینەکەدان من پێم وایە زۆر سەرکەوتوون و باشن و منسەجمین و تێگەیشتنێکی باشمان هەیە هیوادارم کە حزبەکانیشیان زیاتر پاڵپشتی نوێنەرەکانیان بن لە حکوومەت. سپاس. زۆر سوپاس جەنابی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان من پرسیارەکەم درێژ ناکەم چونکە زیاتر لە تیڤیەک بەشدارە لەو دیدارە هاوبەشەدا. هەرێمی کوردستانیش بێگومان هاوشێوەی زۆر لە وڵاتان گیرۆدەی زۆرێک لە کێشە و قەیرانەکان هەروەک جەنابیشت ئاماژەت پێکرد بەشێکی زۆر لەو کێشە و قەیرانانە لە دەرەوەی ویستی حکومەتی هەرێمی کوردستان یان هەرێمی کوردستانن دەبینین لە سەر ئەرزی واقع نوخبەیەک لە ناوخۆی هەرێمی کوردستان دەیانەوێت ئەم دەرفەتە بە جۆرێکی تر بقۆزنەوە بەو مانای کە ئەجێندای سیاسی، ئەجێندای حزبی و ئەجێندای تاکەکەسی تێکەڵ بە هەندێک لە داوا و مافە ڕەواکانی خەڵکی هەرێمی کوردستان بکەن. لە کاردانەوەی ئەوەشدا بینیمان کە لەم ڕۆژانەی ڕابردوو بەداخەوە لە هەندێک شوێنی دیاریکراوی هەرێمی کوردستان بەشێک لە دامودەزگا حکومی و حزبییەکان کەوتنە بەر پەلاماری بەشێک لە خەڵک. یاخود پەلاماری ملک و ماڵی گشتی درا کە پێم وایە بەر لە هەر کەسێک هاوڵاتی ئاسایی لەم دۆخە زەرەرمەند دەبێت. تێڕوانینی جەنابت هەم وەکو سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان بۆ بۆ ئەم کاردانەوانە بۆ ئەم بابەتە چیە و دیسان حکومەتی هەرێمی کوردستان چۆن مامەڵە لەگەڵ واقعێکی لەم شێوەیە دەکات؟ زۆر سپاس. لە کاتی قەیران تەبعەن گلەیی و گازندە زۆرە بێ. لە کاتی سەرکەوتن شەریک و ڕەفیقت زۆر ئەبێ. ئێمە بەداخەوە ئەو قەیرانانەی کە ئێستا هەرێم دوچاری بووە هەر وەکو جەنابیشت باست کرد دەستکردی هەرێم نی. ئێمە پەتای کۆرۆنامان دروست نەکردووە، ئەم ڤایرۆسەمان دروست نەکردووە. ئێمە هۆکاری دابەزینی سعری نەفت نەبووین لە بازاری جیهانی. بەڵام کاریگەری ئەم قەیرانانە ئێمەشی گرتۆتەوە ینی تەسیری هەبووە لەسەر ئێمەمانە بەداخەوە لە جیاتی ئەوەی یارمەتی حکوومەت بدرێ بۆ زاڵبوون بەسەرم قەیرانانە هەندێک لایەن هەوڵی ئەوەیان داوە سوود لە کات و لە بڵێم گلەیی خەڵکەکە وەربگرن بۆ دژایەتیکردنی حکوومەت بە شێوەیەکی ناڕەوا. من خۆم هیچ کێشەم لەگەڵ ئەوە نییە کە خەڵکێک مافی خۆیەتی خۆپێشاندانێکی ئارام و شارستانیانە بکات داوای مافی خۆی بکا بەڵام خۆپێشاندان لەگەڵ وێرانکاری و سوتاندن دوو شتی جیاوازە و ئەمەشمان بیر نەچێتەوە ئازادی پێناسەکردنی ئازادی، پێناسەکردنی تەعبیر ئەبێ بۆمان ڕوون بێتەوە تۆ تا ئەو کاتە ئازادی تا ئەو کاتە ئازادیت هەیە کە پێشێلی ئازادی کەسێکی تر نەکەیت بەڵام تەعەداکردن لە مافی کەسێکی تر ناکرێ ئەمە بە ئازادی ناو بنرێ یان بە تەعبیر ناو بنرێ کە ئەمە پێم وایە لە زۆر ڕوویەوە بە هەڵا لەوانەیە تێگەیشتنی بۆ کرابێ. ئەو بەڕێزانەی کە خۆپێشاندان ئەکەن داوای مافی خۆیان ئەکەن حەقی خۆیانە با بڵێن بەڵام لەسەر چ بنەمایەک ئەگەر خەڵک خۆی داوای مافی خۆی ئەکا شتێکە ئەگەر بە شێوەیەکی ئاراستەکراو لەلایەن لایەنێکی سیاسیەوە بۆ قۆڵکردنی قەیرانەکان و بۆ لێدان لە حکوومەت ئەمە شتێکی ترە من داوا دەکەم هاوڵاتیان ئەم دوو شتە لە یەک جیا بکەنەوە. یانی حکومەت خەتای چی بووە لە دروستکردنی ئەم قەیرانانە تاکو تاوانبار بکرێ؟ بۆ نموونە جار بە جار باسی مووچە و دواخستنی مووچە و یان بودجە دەکرێ. ئایا حکومەت بودجەکەی هەبووە و نەیداوە یانیش حکومەتی مەرگهی فیدرالی لە عێراق بودجەکەی نەناردووە؟ کە حکومەت نەیتوانیوە وەکو پێویست مووچەکان بدا، ئەمەش لەوانەیە بابەتێک بێ هیوادارم بتوانین قسەی زیاتری لەسەر بکەین، بەڵام لەم ڕوانگەوە وێرانکردن و سوتاندنی فەرمانگەکانی حکومەت یان مڵکی گشتی بە جدی ئەمە تاوانە، ئەمە تەعبیر لە بیروبوچوون نییە. بینیمان لە کەلار چی ڕوویدا، لە هەڵەبجە چی ڕوویدا، لە زاخۆ چی ڕوویدا و لە هەندێک شوێن حەتا دەستنیشانی ئەوەش کە تەقە کراوە، چەک بەکارهێنراوە، ئێ خۆپێشاندانی ئاسا، خۆپێشاندەری ئاسایی چۆن چەک بەکارئەهێنێ؟ چۆن پەلاماری بنکەی حکوومی یان فەرمانگەیەکی حکوومی دەدا؟ یان حەتا پەلاماردانی بنکەی حزبی ئەمە بە هیچ شێوەیەک ڕەوا نییە، جایز نییە، چونکە بنکەی حزبی خاوەنی جەماوەرێکە کە ئەم حزبەی هەڵبژاردووە لە دەنگدانەکان دەستکەوتی هەبووە سەرکەوتنی بەدەستهێناوە کەواتە حزبەکانیش نوێنەرایەتی بەشێک لە هاوڵاتیەکان ئەکەن یعنی یەکێک بێ تەعەدا لە فەرمانگەیەکی حکومی یان حزبی بکە ئەمە تەعەدا لە مافی هاوڵاتیان دەکا لەبەرئەوە ئەم جۆرە ڕەفتارانە قابلی قبوڵ نین و من لەگەڵ پارێزگارەکان لەگەڵ بەڕێوەبەرە ئیداریەکان قسەم کردووە، ئەوانەی کە خۆپێشاندانی ئاسایین، ئێمە ڕاو بیروبوچوونەکانیان بە ڕێزەوە وەردەگرین، بەڵام ئەوانەی کاری تێکدەرانە ئەکەن، ئەبێ ڕێکاری یاسایی بەرامبەر ئەم جۆرە کەسانە بگرێتە بەر، چونکە ئەمانە تەعەدایان لە مافی هەموو هاوڵاتیان کردووە. فەرمانگەیەکی حکوومی، بۆ نموونە ئەو ڕۆژە لە هەڵەبجە چەند داکیۆمێنتی پێشتر هی کیمیاباران کە لەوێ هەڵگیرابوون، لە کاتی کیمیاباران و لە کاتی ئەم هەموو قەیران و ئەم هەموو شتانە کە زۆر داکیۆمێنتی هەڵەبجە هەڵگیرابوون نەسووتێنران بەم شەوە بەم جۆرە شێوەیە سووتێنران یعنی ئەمە چۆن یعنی ئەمە کەی ئازادیە ئەم جۆرە تربیەتە ئەم جۆرە ڕفتارانە نامویە بە کولتوری کوردستانی من پێم وایە ئەبی ئێمە بگەڕێینەوە بۆ سەر بنەماکانی مەبادئی ڕەسەنی کوردەواری کە خۆمان ئەگەر حەتا بیروبوچوونی جیاوازیشمان هەبێ حەتا لەگەڵ یەکتر کۆکیش نەبین بەڵام ڕێگەی دروست بگرینە بەر ڕێگەی شارستانی بگرینە بەر بۆ دەربڕینی ڕەخنەکانمان بۆ دەربڕینی هەڵوێستەکانمان بەڵام هاندانی خەڵک و بەداخەوە بەداخەوە یاریکردن بە ژیانی گەنج مناڵ بۆ ئەوەی بیبەیتە سەر جادە و پەلاماری بارەگا و پەلاماری فەرمانگە حکومییەکان بدە، ئێوە خۆتان بیر بکەنەوە ئەم ئەم گەنجە سبەی گەورە بێ، ئەم مناڵە سبەی گەورە بێ چۆن ئەوی بیر بکاتەوە، خۆشەویستی ئەم بۆ وڵات لە کوێ دەبێ؟ و ئەوەی دژایەتی حکومەتێک بکەن، دژایەتی سیستمێک بکەن، ئێوە بێن هەموو وڵات لەبەر چاوی هاوڵاتی ناشرین بکەن، یان فێری ئەدایەکی وا بکەن کە خۆی خۆی خۆش نەوێ، ئەمە پێم وایە گەورەترین تاوانە دەرحەق بە خەڵکی کوردستان دەکرێت. جەنابی سەرۆکی حکوومەت بەڕێزتان باسی داهاتتان کرد ڕخنەیەکی زۆرە گیرێ لە حکوومەت هەرێمی کوردستان کە سەرچاوەکانی داهات لە هەرێمی کوردستان شەفاف نین هەروەها ڕخنەیەکی گیرێ کە هەندێک لە سەرچاوەکانی داهات لە ژێر کۆنتترۆڵی حکوومەت خۆی نین وەڵامی حکوومەت هەرێمی کوردستان وەڵامی بەڕێزتان بۆ ئەمە چییە؟ سەرچاوەی داهات لە هەرێمی کوردستان سێ جۆرە. یەکێکیان سەرچاوەی نەفتیە، یەکێکیان داهاتی ناوخۆییە، یەکێکیشیان ئەو بڕە بودجەیە کە حکوومەتی عێراق دەینێرێت. تەبعەن ئەوەی حکوومەتی عێراق دەینێرێ مەعلومە چەندە، لەبەرئەوە پێویست بەوە ناکا بڵێین شەفافە یان شەفاف نییە. ئەوەی کە لە داهاتی نەفتیش دێ شەریکەی دیلۆیت هەیە کە پێشتر لە کابینەکەی پێشتریش عەقدی لەگەڵ بەسترابووە و ئێستاش ئێمە عەقدەکەمان نوێ کردۆتەوە کە ئەزانن چەند نەفت ئەفرۆشرێ بە چەند ئەفرۆشرێ داهاتەکەی چەندە و داهاتەکەی چی لێ دێ بەشێک لەم داهاتە بۆ مەعلوماتی جەنابت و هەموو هاوڵاتیانی بەڕێزیش ئەو کۆمپانیانەی کە نەفت دەرەهێنن کولفەیان هەیە ئەبێ بەشێک لەو پارەیە بۆ کولفەی تەشغیلی ئەم کۆمپانیانە بگەڕێتەوە باقی تر دەگەڕێتەوە بۆ وەزارەتی دارایی پێشتر پێشتریش تەبعەن پرۆسەیەک هەبووە، بەڵام ئێستا ئێمە داکۆکیمان کردووە کە حەتتا سیستمێکی بانکی نێودەوڵەتی دروستمان کردو لە سەرەتای کابینەوە ئەوەمان کردووە بۆ ئەوەی هەموو داهاتە نەفتیەکان ی کۆمپانیاکان بە ڕێگەی ئەم بانکە نێودەوڵەتیە بێنەوە کە بانکی حکوومەتە. بانکی حکومەتە بۆ یەکەم جار ئێمە توانیومانە بانکێکی نێودەوڵەتی بۆ حکومەتی هەرێم دروست بکەین و ئەم بانکە هەرچی داهاتە خەرجی و داهات چ بۆ کۆمپانیاکان دەڕوا چش لە کۆمپانیاکانەوە بۆ یان لە فرۆشتنی نەوتەوە دەگەڕێتەوە دێتە ئەم بانکە و یەکسەر دێتەوە بۆ وەزارەتی دارایی. کەواتە شەفافیەت هەیە. شەفافیەت هەیە لەوەی کە داهاتی نەفت چۆنە وەک کۆمپانیای دیلۆیتیش هەیە کە پێداچوونەوەی بۆ دەکا. بەداخەوە هەندێک کەس لەوانەیە تێنەگەیشتنیان هەبێ لەوەی کە سعری نەفتی برەنت بۆ نموونە دەڵێن بەوندەیە پێیان وایە نەفتی هەرێمی کوردستانیش بەوندەیە. وا نییە. نەفتی هەرێمی کوردستان کەمترە لەوە چونکە جۆری نەفتەکە جیاوازە و مەسەلەی نەقل و ئەو شتانەش کە دێتە سەری جیاوازی تێخستووە لە کەواتە نەفتەکە بەو سعرە نییە کە خۆیان تەسەوری تێدا دەکەن و لە دیلۆیت هەر سێ مانگ جارێکیش شتەکان بڵاو دەکرێنەوە کە بە چ جۆرێکە. لەبەرئەوە پێم وایە زۆر جار مەسەلەی ڕەخنەگرتن لەوانەیە لەسەر بنەمای زانستی یان مەعلوماتی کافی نەبێ، هەر بە خەیاڵ و بە تەسەورات هەر کەسێ بە جۆرێک لێکدانەوەی بۆ دەکا و دەڵێ ئەگەر وایە ئەی بۆ وانیە؟ ئاخر بە ئەگەر شت ناکرێ ئەبێ واقعی بێ بزانێ فعلەن ئەم شتەی کە تۆ ئەڵێی ڕاستە یان ڕاست نییە کە لە زۆر ڕواوە ڕاست نەبووە لەبەرئەوە ئەم شتانە ئەگەر سەیری داتاکان و واقعەکە بکەی هەمووی دیارە و هەموو کابینەی حکوومەتیش ئاگادارە لەمەیە کە بە چ شۆرێکە ئەمەش سەبارەت بە داهاتی نەفتی تەبان بمانەوێ زیاتری کەین ئەمەش مەوزوعێکە کە من نازانم لەم جەلەسەیە دەتوانین باسی کەین یان نە، بەڵام حەتا ڕێژەی بەرهەمهێنانی نەفتی خۆمان کە پابەند بین بە ئەوەی ئۆپێک و حکوومەتی عێراق و چەندی بۆ داهاتی ناوخۆ چەندی بۆ هەناردەکردنە، ئەمەش بابەتێکە ئەگەر پێویست بوو لە کاتێکا باسی بکەین. بەڵام سەبارەت بە داهاتەکەی ئێستا کە هەیە هەمووی ڕوون و ئاشکرایە کە هەمووی دێتەوە بۆ ئەم بانقە نێودەوڵەتییە و دەگوازرێتەوە بۆ وەزارەتی دارایی خۆمان. داهاتی تری غەیری نەفتی یان داهاتی ناوخۆ کە لە ناو هەرێمدا هەیە، ئێمە لە سەرەتای کابینەوە هەوڵی ئەوەمان داوە کە ئەم داهاتە زیاد بکەین. ئەمە زیاد بکەین بە چی؟ بەوەی کە هانی کەرتی تایبەت بدەین، پشتیوانی کەرتی تایبەت بدەین، خەرجیەکانی حکوومەت بکەین کەم بکەینەوە، ئاسانکاری بۆ داهاتی زیاتر یان هەمەجۆرکردنی ئابووری کوردستان بکەین، تەنیا پشت بە لایەنێک نەبەستین، کشتوکاڵی پەرەی پێ بدەین، پیشەسازی پەرەی پێ بدەین، حەتا مەسەلەی وەبەرهێنان ئەمە ئاسانکاری زیاتر بکەین بۆ وەبەرهێنەری ناوخۆیی، بۆ وەبەرهێنەری بیانی کە دێتە هەرێمی کوردستان زیاتر بکەین کە وەبەرهێنانێکی زیاتر لە کوردستاندا دروست بکرێ و ببێ بە سەرچاوەیەکی داهاتی ناوخۆی زیاتر. ئەمانەش هەمووی لەم کابینەیەدا زیاتر لە هەموو کاتێک گرنگیمان بە مەسەلەی دیجیتاڵکردن و بە ئەلکترۆنیکردن و تەسجیلکردن و کۆکردنەوەی داتا و شەفافیەت و ئەو شتانە کردووە. هەمووشی دیارە هەندێکی کەوتۆتە کارەوە هەندێکیش لە ماوەیەکی کورتدا ئینشاڵڵا دەکەوێتە کارەوە. بەداخەوە دیسان ئەم قەیرانانە تۆزێ دەستیان بەستینەوە نەیان هێشت بە پەلە ئەم شتانە بکەین. بەڵام داهاتەکان دیارن ینی من باسی باجم کرد لە سەرەتا کە دوو ئەوەندە زیادی کرد چونکە لێخۆشببوونی باجی نەما لێخۆشببوونی باج بۆ هیچ کۆمپانیەک نەما هەموو کۆمپانیەک پێویستە بیدەن لە هیچ شوێنێک لێخۆشببوونی باج نەماوە و هەموو پابندن بەوەی کە باج بدەن و بە شێوەیەکی ڕێژەی زیاد دەبێت ینی هاوڵ یە کەسێک داهاتی کەم بێ باجی کەمترەدا بەڵام کۆمپانیەک داهاتی زیاد بێ بە شێوەیەکی ڕێژەیی باجێکی زیاتر ئەدا یعنی لەو شوێنانەی کە پێویست بووە داهات زیاتر بکرێ و کۆ بکرێتەوە خۆ مەعلومە ینی حتا لە سەرەتای دەستپێکردنی کابینەکە داهاتی ناوخۆ لە 120 میلیۆن دلار بۆ 250 میلیۆن دلار زیادی کرد کە بە تەما بووین بۆ کۆتایی ساڵ بۆ 300 و زیاتریش زیاد بکە بەڵام بەداخەوە کە بە شێوەیەکی گشتی وەزی ئابووری لە هەرێمی کوردستان تووشی ئەم کێشەیە بوو داهاتەکان هەمویان هاتنە خوارەوە ینی مەسەلە ئەوە نییە کە ئێمە نەمانتوانی بێ یان شتەکان شەفاف و دیار نەبن هەمووی زۆر زۆر بە ڕاشکاوی بە شەفافی هەن و هەر کەسێکیش بیاوێ ڕێگە هەیە دەتوانن بێن بزانن کە چۆن شەفافە ئیتر بەڵام یەکێک بۆ خۆی بیاوێ بەنەوەیەکی تر قسە بکەمە شتێکی ترە ناکرێ بڕیار لەسەر قسەی بێ بنەما بدرێ بەڵام ئەوەی من دەیڵێم هەموو لەسەر ئەساسی حەقیقەت و ڕەقەم و داتا. هیچ سەرچاوەیەکی داهات هەیە لە ژێر کۆنتڕۆڵی حکومەتان نەبێت؟ ئێمە سەرچاوەی داهات بۆ نمونە یانێ خۆ هاوڵاتیەک بزنسێکی هەیە کەرتی تایبەت بزنسێکی هەیە بۆ خۆی داهاتێکی هەیە ینی ئەوەی کە ئەتوانی بیدە تەنیا باجەکەیە کە ئەیدا بە حکوومەت ئەگینە داهاتەکەی خۆیتی. بەڵام ئەگەر مەبەستت خاڵە سنووریەکانە ئێمە زۆر هەوڵمان داوە بۆ ئەوەی خاڵە سنووریەکان کۆنترۆل بکرێن. خاڵە سنووریەکان هەمویان بە یەک چاو سەیر ناکرێن. تەبعەن خاڵە خاڵی سنووری فڕۆکەخانەکان هەیە و ئەوەشە لەگەڵ وڵاتانی دراوسێ. هەندێک شوێن لە هەندێک شوێن باشترە. من نامەوێت بچمە ناو تەفاسیل. لە هەندێک شوێن لەوانەیە کونترۆلی باشتر کرابێ، ئیجرائات زووتر دەستی پێکرد بێ، ئیلتیزامی فەرمانبەران لەم سنوورانە باشتر بووبن، بەڵام لە هەندێک شوێن وەکو پێویست نەبووە. گلەیی ئەوە دەکرا کە قاچاخچیەتی ئەوانە دەکرێ، ئێمە لەگەڵ ئیدارەی ئیدارە خۆماڵییەکانی پارێزگاکان قسەمان کردووە کە ئەوان پابەندی خۆیان پێشان بدەن و پابەندی خۆیان پێشان داوە کە بە زووترین کات ڕێگری بکەن لەسەر ئەوەی کە بە قاچاخ شت ئەهێندرێ و ئەبردرێ یان کونترۆلێکی باش لەسەر خاڵە سنوورییەکان نییە، ئەم بەڵێنەیان داوە حکوم ئێمەش زۆر پابەندین بەوەی کە بتوانین بە هەموو شێوەیەک کونترۆلی ئەو شتانە بکەین. بەڵام هەر بۆ مەعلوماتی جەنابت حەتا مەسەلەی تەسجیلکردن و هاوردەکردن و باج وەرگرتنی مەوادە هاوردەکان لە سنوورەکان ئێستا بە شێوەیەکی دیجیتاڵی بەسراوەتەوە یانی ئێستا ئەمە هەنگاوێکە کە نراوە و شتی باش کراوە من ناڵێم سەتا سەد بنبڕ بووە بەڵام ئێمە نیەتی ئەوەمان هەیە کە بتوانین بە شێوەیەکی گشتی هەم خاڵە سنووریەکان بە شێوەیەکی ڕێک و پێک کونترۆل بکەین نەک تەنیا لە مەسەلەی داهات و لە ڕووی ئابووریەوە بەڵام لە ڕووی جوریشەوە چونکە زۆر جار شتی وا داخلە کرا کە سوودی نەبووە یانیش فێڵ کراوە لە خەڵک لە هاوڵاتی ئێمە quality control مان لەسەر هەموو سنوورەکان دامەزراندووە لە هەندێک شوێن هێشتا بە شێوەیەکی تەواو جێگیر نەبووە بەڵام بە جێگیربوونی ئەم شتانە پێم وایە هاوڵاتی دەتوانێت دڵنیا بێت لە ئەو مەوادەی کە هاوردە دەکرێت کە شتی باشن و لە ڕووی ئابووریشیەوە پێم وایە دەتوانێت یارمەتیدەر بێت بۆ زیادکردنی داهاتی ناوخۆی هەرێمی کوردستان. بەڕێز جەنابی سەرەک وەزیران، یەکێک لە دروشمەکانی پێکهێنانی کابینەی نۆیەمی حکومەتی هەرێمی کوردستان بە سەرۆکایەتی بەڕێزتان پرسی لامەرکەزی بوو و دابەشکردنی دەسەڵاتەکان بوو. ئەم پرسە لە ماوەی ڕابردوو لە سلێمانی و لە زۆرێک لە ناوچەکانی دیکە داوا ئەکرا کە لامەرکەزی پەیڕەو بکرێ و لەوێ هەوڵێک هەیە، هەوڵەکان تا ڕادەیەک گەیشتۆتە ئەنجام. ئەم پرسە هیچ مەترسییەکی هەیە بۆ سەر حکومەتی هەرێمی کوردستان و ئەگەر واژۆکردنی هاتە بەردەستی جەنابتان ئامادەی واژۆی بکەی و لەو بارەیەوە هەماهەنگیتان لەگەڵ بەڕێز کاک قوباد تاڵەبانی جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران چۆنە؟ من پەیوەندیەکی زۆر باش و پتەوم لەگەڵ کاک قوباد هەیە و پێکەوە ئیشی باشمان کردەوە ئینشەڵا توانین بتوانین شتی باشتریش بکەین بەیەکەوە. مەسەلەی لامەرکەزی ئێمە لە کابینەی حکوومەتدا باسی لامەرکەزی ئیداریمان کردووە کە ئەمە پرۆژەی هاوبەشی هەموو لایەنە بەشداربووەکانە و ئەمە پرۆسەیەکە پێویستە دراسەی تەواوی بۆ بکرێ و لە پەرلەمان بڕیار لەسەر بدرێ ئەنجومەنی پارێزگایەک ناتوانێت بڕیار بە تەنیا بدا یانی ئەوەی کە جەنابت باسی دەکەیت ئەمە لەوانەیە حەز و خواستی لایەنێک بێ یان بەشێک بێ بۆ مەرامێکی سیاسی یان بۆ هەر جۆرێک بێ، بەڵام ئەوەی لە بەرنامەی کاری حکوومەتدایە، حکوومەت پابەندی جێبەجێکردنی بەرنامەی خۆیەتی کە پێشکەشی پەرلەمانی کردووە، کە بەشێکی لەمە مەسەلەی ئەوەیە کە دەستەڵاتەکان شۆڕ بکرێنەوە بۆ هەموو پارێزگاکان، تەنیا پارێزگای سلەیمانی نییە، لە هەڵەبجە، سلەیمانی، هەولێر، دهۆک، بۆ دابەشکردنی دەستەڵاتەکان بۆ پارێزگاکان و ئەوەی بۆ مەعلوماتی جەنابیشت ئەمەی لەم کابینەوە کراوە زیاتر بووە لە پێشتر یعنی لە زۆر زۆر شت هەیە کە پێشتر تەنیا لە پایتەخت لە هەولێر بووە ئێستا بۆ پارێزگاکان گواسترانەتەوە یعنی لە زۆر لە خەدەماتەکان گەڕاندرانەتەوە بۆ پارێزگاکان و لەمە زیاتریش دەکرێت ئێمە بە هیچ شێوەیەک دژی شۆڕکردنەوەی دەستهەڵات بۆ پارێزگاکان نین بەڵام مەرجی سەرەکی ئەمەیە کە قەوارەی هەرێمی کوردستان وەکو قەوارەیەکی یەکگرتوو بە شێوەیەکی کیانێکی فیدرالی پارێزراو بێت یعنی خوا نەخواستە دوویدارایی کردن یان جیاکردنەوەی بەشێک لە هەرێمی کوردستان بە هیچ شێوەیەک ئەمە قابلی قبوڵ نییەوە بزانم کەسیش ئەمەی داوا نەکردووە و ناشتوانێ بیکە بەڵام لە مەسلەی دەستهڵاتەکان بگەڕێنەوە بۆ پارێزگاکان بێگومان ئێمە لەگەڵ ئەوەین لە سەرەتادا ئێمە زۆر هەوڵماندا کە زاڵ بین بەسەر ئەم بەشێک لە ناشەفافیەت و جۆرە گەندەڵی و خراپە ئیداری بەکارینانی ئیدارە گوتمان با ئەو شتانە هەمووی وازح بێ لە بەرچاوی کابینەکە هەمووی وازح بێ کە بە چ شێوەیەک شتەکان ڕێک دەخرێنەوە دواتر ئێمە بە هیچ شێوەیەک نامانەوێ هەموو شت ئەوە بکەین ینی بگەڕێنەوە بۆ. هەولێر بە عەکسەوە. بۆ دەسەڵاتی ئیداریش هەر هەمان شتە؟ دەسەڵاتی دارایی ببورە. دەسەڵاتی دەسەڵاتی ئیدارییە، ئەوەی لە ئەوەی لە کابینەکەدا هەیە، ئەوەی لە پرۆژەکەدا هەیە باسی دەسەڵاتی ئیداری دەکا. بەڵێ دەست خۆش. سپاس دەکەم. سەرۆکی حکومەت، پرسیارەکەم تایبەتە بە مووچەی مووچەخۆرانی هەرێمی کوردستان. بەهۆی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا، هەروەها دابەزینی نرخی نەوت، بڕینی شایستە دارایەکان لەلایەن بەغداوە، قەیران لە هەرێمی کوردستان دروست بوو. تەمەنی ئەم کابینەیەش ساڵێک و یەک مانگە، واتە 13 مانگە و زۆریش باس لە مووچەی مانگی سێ ئەکرێت. کابینەی نوێمی حکوومەتی هەرێمی کوردستان لەو تەمەنەی کە 13 مانگە چەند مووچەی داوە؟ سپاس بۆم پرسیارە کاکە. ئێمە ڕاستە تەمەنی ئەم کابینەیە 13 مانگە و لەم 13 مانگە 12 مووچەمان داوە. 12 مووچەمان داوە. یعنی خەڵکێک بیەوێ حەقیقەت و ڕاستیەکان بزانێت ئەو شتانە دەزانێت. بەڵام نەیەوێ بە جۆرێکی تر لێکدانەوەی بۆ بکە ئەمەیە کە دەیبینێن هەندێک جار بەداخەوە بە جۆرێکی تر ڕای گشتی چەواشە دەکرێت کە گوایە دوو مووچە و سێ مووچە دراوە. کێشەکە لە چدایە؟ لە دەستپێکی ئەم کابینەیە سێ مووچەی پێشتر نەدرابوو، سێ مووچە و پاشەکەوت نەکرا. ئەم سێ مووچەیە بە قەرز مانەوە بۆ ئەم کابینەیە. کەواتە ئێمە لە مانگی حەوت ینی سێ مانگی پێشووتری ئەوەی کابینەی پێشووتر کەما بوونەوە بەمە حساب کرا کە پێم وایە ئەمە هەڵەیەک بوو کە ئەبێ ڕاست بکرێتەوە چونکە تووشی کێشەیەکی تر ئەبێن لەگەڵ حکوومەتی فیدرالیش ئەمە ئەبێ ڕاست بکرێتەوە ئەو سێ موچەی کە لە کابینەی پێشووتر بە قەرز یان بە پاشەکەوت حساب دەکران و نەدرابوون ئەبێ بمێنتەوە وەکو پاشەکەوت و ئەم حکوومەتە بەرپرسە بەرامبەر بەو مووچانەی کە مانگانە ئەیدا. ئەمەی ئەم حکوومەتە نەیتوانی بیکا ئەمە بووە کە دوو مووچە وەکو خۆی بیدا بە ڕێژەی 21 لە سەد خۆی گونجان لەگەڵ ئەو بڕە بودجەی کە لەبەردەست بوو. ئەمەش بۆ؟ چونکە حکوومەتی عێراق لە بەڵێنەکەی پاشگەز بوویەوە، بە شێوەیەکی یاساییش بوایە، ئەبوایە حکوومەتی عێراق هەموو ئەو ئیلتیزاماتەی خۆی بۆ مووچەکان مووچەی هەرێم دا دا یانی دابین بکردایە، کەچی نەیکرد و بۆ مەعلوماتی ئێوەش ئەوەی عێراق دەینارد تەنیا 51 لە سەتی مووچەکانی مووچەخۆرانی هەرێم بووە، نەک هەموو مووچە عێراق نەیناردووە بە هیچ شێوەیەک. بە هیچ شێوەیەک لەو پەڕی 450 ملیار دیناریان ناردووە کە دواتر لە مانگی چوار بە مانگێک تاخیر کردیان بە 400 ئێستاش کردیان بە 320 ملیار کەواتە حتا لەو ئیلتیزامەی کە 51 لە سەتی موچەی موچەخۆران دەبووە دابینی بکەن ئەمەشیان نەکرد و سێ مانگیشیان هەر بەگشتی نەناردووە یانی مووچەی مانگی پێنج و شەش و حەوت حکوومەتی عێراق نەیناردووە. ئەمەی ئێستاش لە 450 کەمیان کردوێتەوە بۆ 320 بەڵام بەرامبەر بەمە حکوومەتی هەرێم چی کردووە؟ عێراق سێ مانگی نەناردووە کەواتە ئەبواە تەنیا دە مانگ حساب بکرێت لەسەر ئەمە حکوومەتی هەرێم دوازدە مانگ مووچەی داوە 12 مانگ مووچەی داوە بەو هەوڵانەی کە داویەتی لە مەسەلەی کۆکردنەوەی داهاتە کە دەڵێن شەفافە شەفاف نییە ئەم جۆرە داهاتانەی کە کۆکردۆتەوە و بەداخەوە نەیتوانیوە وەکو پێویست وەکو پێویست ئەو بڕە مووچەی کە پێشتر دەدرا بەو شێوە بدرێت چونکە بودجەی بەردەست نەبووە یعنی حکوومەتی هەرێم پێویستی بە 755 میلیۆن دلار هەبووە بۆ دابەشکردنی مووچە بەڵام تەنیا 600 میلیۆنی بەدەستەوە بووە اینجا ئەم گۆڕانکارییە کە بەسەر مووچەدا هاتووە نە مەسەلە چاکسازییە کە بەداخەوە هەندێک جار باسی ئەوە دەکرێت کە گوایا چاکسازی لە مووچەی فەرمانبەران دەکرەوە ئەمە ناحەقییەکە دەرحەق بە حکوومەت دەکرێت چونکە چاکسازی دەستکاریکردنی مووچەی فەرمانبەران نییە ئەمەی کە حکوومەت مەجبور بووە بیکا لەبەر ئەو بووە کە بودجەکەی بەشی نەکردووە ئەبوایە خۆی بگونجێنێ زۆر جاریش گوتومانە کە خۆ گونجاندن لەگەڵ بودجەی بەردەست بەم شێوەیە مووچەکە دەدرێ یانی لەمەشا ئەوەی کە 300 هەزار دینار کەمتری وەرگرتووە بە هیچ شێوەیەک دەستکاری مووچەکەی نەکراوە بە شێوەیەکی ڕێژەیی کە مووچە زیادە بێ زیاتر لەوانەیە داشکانی بۆ کرابێ یان لێی کەم کرابێتەوە. ئەمەش شتێک نییە بڵێن ئەمە بەرنامەی چاکسازی حکوومەت نییە ئەمە خۆگونجاندنە چاکسازی شتێکی ترە. چاکسازی پێداچوونەوەیە بە مووچەخۆری مستەحەق و بەوەی کە باس دەکەن پێشتر مەسەلەن بن دیوار هەبووە چۆن هەبووە پێداچوونەوەی ئەم شتانە زۆری کراوە زۆری بە شێوەی بایۆمەتری چارەسەر کراوە بەشێکیشی ماوە بەڵام چاکسازی لە دەستکاریکردنی مووچەکەدا نەبووە بۆ بۆ معلومات یان ئێمە بە بەی شێوەیەک بە بە چاکسازی حساب نەکرێ ئەمە خۆ گونجاندنە لەگەڵ بودجەی بەردەست بەڵام ئەمەی کە جەنابت باسی دەکەی دەڵێن مووچەی مانگی سێیە من باسیشم کرد بەڵام دووپای دەکەمەوە ئەم حکوومەتە 12 مانگ مووچەی داوە و لەم 12 مانگە تەنیا دوو مانگ نەیتوانیەوە بە شێوەی تەواو مووچەکە بدا چونکە حکوومەتی عێراق سێ مانگ مووچەی نەناردووە سێ مانگ مووچەی نەناردووە و سێ مانگیش هی کابینەکانی پێشووترە کە بەداخەوە بەهۆی ئەو هۆکار و قەیرانانەی کە لەو سەردەمەش تووشی هەرێم بوون، مەسەلەی شەڕی داعش بووە، نەناردنی بودجە بووە کە ئەمە هەمووی دیارە بۆمان کە ئەوانیش تووشی هەمان قەیران بوون نەیانتوانیوە بیدەن. کێشەکە ئەمەیە. بەڵام ئێستا ئەمە ئەبێ حەل بکرێت، چونکە لەگەڵ حکوومەتی عێراقیش ئێمە خەریکین بگەینە ئەنجامێک بۆ ئەوەی چۆن چارەسەری ئەم کێشانە بکەین بەڵام بۆ ئەوانەی کە دەڵێن ئەم حکوومەتە مووچەی نەداوە من ئێستاش بڵێم هەموو بەڵگەکانیش بەردەستە کە 12 مانگ مووچە دراوە. حکومەتی هەرێمی کوردستان کێ توانێ مووچە لە کاتی خۆی و بەبێ لێبڕین دابەش بکا؟ بەشی دووەمی پرسیارەکەم تایبەتە بە پەیوەندی لەگەڵ بەغدا. بۆچی لەگەڵ حکومەتی عێراقی تەنها لەسەر سێ مانگ ڕێککەوتن؟ ناکۆکی سەرەکییەوە لەسەر بەڕێوەبردن و داهاتی دەروازە سنوورییەکانە؟ جارێ حکومەت کەی دەتوانێت مووچە وەکو خۆی دابەش بکات لەسەر داهات دەمێنێتەوە ئەگەر حکومەتی عێراق ئیلتیزاماتی خۆی بەرامبەر بە دابینکردنی بڕە مووچەی کە پێشتریش بەڵێنیان داوە بەردەوام بن حکومەت دەتوانێت وەختە وەکو خۆی مووچە دابەش بکات و ئێمە ئومێدەوارین کە بتوانین داهاتی ناوخۆش بەو ڕیفۆرمەی کە دەستمان پێکردووە لە حاڵەتێکیشا ئەگەر ئەم قەیرانی ئابووری و مەسەلەی بابەتی کڕۆنا و ئەوانە نەمێنێ، داهاتەکان بەرەو زیادبوون بڕۆن، بێگومان ئێمە دەتوانین. بەڵام شتێک ئەبێ لە توانای حکومەتدا بێ بتوانێ بیکا. ئەم هۆکارانە هەن ئەگەر چارەسەر بکرێن، پێم وایە حکومەت دەتوانێ. من ناتوانم ئێستا بڵێم لە کام مانگدا. لەگەڵ حکومەتی عێراق ئێمە لەسەر خەتین بۆ ئەوەی بگەین بە ئەنجامێک. کێشەکان تەنیا دەروازەی سنووری نین. من با یەک شتان پێ بڵێم. مەسەلەی ئێمە کێشەی هەرێم لەگەڵ حکوومەتی عێراق تەنیا مووچە نییە. یعنی بەداخەوە بەداخەوە وان لێ کردووە کە ئەنەما حکوومەتی هەرێم تەنیا کێشەی مووچەی هەیە. ئەی ناوچە دابڕێندراوەکان، ئەی بابەتی پێشمەرگە، ئەی قەرەبۆکردنی ئەنفالەکان، ئەی مەسەلەی پێشمەرگە، ئەی مەسەلە زۆر شتی تر هەیە. ئێمە چوار تەوەری سەرەکیمان هەیە کە لەگەڵ حکوومەتی عێراق باسی لێ دەکەین. یەکێکیان مەسەلەی وزەیە، یەکێکیان مەسەلەی بودجەیە، ئەوی تر مەسەلەی پێشمەرگەیە و مەسەلەی ناوچە دابڕێندراوەکانە. هەموو ئەوانەمان خستووەتە بەردەم حکوومەتی عێراق بۆ ئەوەی ئیتیفاقێک لەسەر هەر ئەم بەڵگانە بکەین. کەچی هەموو ڕوویان کردووەتە ئەوەی کە مووچە چ دەرێ. یانی من حەزەکەم ئەمە بە خەڵک و هاوڵاتیانی کوردستانیش بڵێم. خۆ کێشەی ئێمە لە ڕژیمەکانی پێشوو مووچە نەبووە. حکومەتی بەعسیش پێشتر مووچەی داوە، ئێمە شۆڕشمان بۆ چی کردووە؟ بۆ ماف بووە، بۆ ئازادی بووە، بۆ کیان بووە، بۆ یەکسانی بووە، بۆ هەموو ئەو شتانە بووە. بۆ قوربانی ئەو پێشمەرگانە، ئەو شەهیدانە بووە کە ئێمە بتوانین وەڵامدەرەوەی ئەم هەموو خەبات و قوربانیانە بین. یانی بەڵام ئێستا هەموو شتیان کۆ کردوتەوە لە مووچە بەداخەوە و بە ئەنقەستیش ئەم جۆرە شتانە دەکەن بۆ ئەوەی ئەم شتە ئەساسیانەمان لەبیر بچێتەوە. ئایا ئێمە گەیشتوونەتە هەموو مافەکانی خۆمان تاکو تەنیا کێشەی ئێمە مووچە بێ؟ مەسەلەی دەروازە سنوورییەکان مەسەلەی دەستەڵاتی دەستوورییە. ئێمە بە هیچ شێوەیەک هیچ مافێکی دەستووری هەرێمی کوردستانی لێ خۆش نابین. ئەوەی دەستهەڵاتی هەرێمی کوردستانە داکۆکی لێ دەکەین بۆ ئەوەی ئێمە پارێزەری ئەو مافە بین یانی لەگەڵ بە نوێنەرەتی خەڵکی کوردستان بەرامبەر بە حکوومەتی فیدرالی عێراق بەڵام لە هەمان کاتیشە تەفاهمی ئەومان هەیە کە بگەینە ئەنجامێکی گونجاو کە لە سوودی هەرێمی کوردستان و عێراقیشدا بێ بەڵام لە چوارچێوەی دەستورەکەدا دەرنەچێت جا لەبەرەوە من حەزەکەم ئەمە هیوادارم وەڵامی پرسیارەکەی جەنابتم دابێتەوە. بەس بەڕوخسەت لە مەسەلەی ڕێککەوتن بۆ گەڕانەوەی پێشمەرگە بۆ ناوچە کوردستانیەکانی دەرەوەی ئیدارەی هەرێمی کوردستان لە چ قۆناغێکە؟ لەسەر ئەمەش ئێمە قسەی زۆرمان کردووە تەبەن ئەمە دوو بەشە یەکێکیان چارەسەرکردنی ناوچە دابڕێندراوەکان بە مادەی 140 دەستوری ئەبێ حەل بکرێ کە بە سێ مەرحەلەی جیاواز ئەبێ بکرێ بەداخەوە لە ساڵی 2005ەوە دوای پەسەندکردنی دەستور تاکو ئێستا حکوومەتی فیدراڵی کەمتەرخەم بووە لە جێبەجێکردنی مادەی 140 نەک هەرێم بەڵام ئێستا حاڵەتێکی تر هاتووتە پێشەوە کە مەسەلەی. دوای داعش و هاتنی داعش و هەندێک گۆڕانکاری کە بەسەر ناوچەکەدا هاتن، بابەتی ئەمنی و چۆنیەتی کۆنترۆڵکردنی ئەو سنوورانەیە لە ڕووبەڕووبوونەوەی داعش و تێرۆریستەکانی ئەو ناوچەیە. بۆ ئەمە ئیتیفاقێکی تر کراوە کە ئێمە لەگەڵ حکوومەتی عێراق بگەین بە ئەنجامێک بۆ ئەوەی لە هەندێک شوێن پڕکردنی فەراغ لە مەنتیقەکە بۆ ئەوەی داعش و تۆرۆریستەکان نەتوانن سوودی لێ وەربگرن و ببن بە مایە ئازار بۆ هاوڵاتیانی ئەو ناوچانە. بۆ ئەمە گفتوگۆ بەردەوامە لەلایەن حکوومەتی عێراق و لەلایەن ئێمەشەوە وەزارەتی پێشمەرگە، وەزارەتی ناوخۆ کە بەردەوام لەسەر خەتن قسە دەکرێت کە لە هەندێک شوێن پێشمەرگە و جەیشی عێراقی بتوانن ئەم فەراغە پڕ بکەنەوە بۆ ئەوەی بتوانن یارمەتیدەری خەڵکەکە بن هیچ نەبێت لە ڕووی ئەمنییەوە، بەڵام بۆ چارەسەری گشتی ناوچەکە دیسان ئێمە ئەگەڕێینەوە بۆ سەر مادەی 140 ی دەستوور. کازمی تێگەشتنی چۆنە بۆ چارەسەری مادەی 140؟ باشە، خۆی باشە. بەشێکی پرسیارەکەشت ئەمە بوو کە بۆ ئیتفاقەکە بۆ سێ مانگە. ئەمە بەداخەوە لە حکوومەتی عێراق هەمویان هاودەنگ نین لەسەر ئەوەی کە ئەم ئیتیفاقە بەم شێوەیە خێرا کە کراوە پێویستی بە گفتوگۆی زیاترە، لەبەرئەوە ئێمە ئامادەییمان پێشانداوە کە بەردەوام بین لە گفتوگۆکردن لەگەڵ حکوومەتی عێراق. ئەم و جەنابی سەرۆک وەزیران لەسەر بەرپرسیارەتی خۆی ئەم سێ مانگەی ئەوە کردووە بۆ ئەوەی دواتر لەم سێ مانگە بتوانین بگەین بە ئیتیفاقێکی شاملتر لەسەر کۆی ئەو بابەتانە یان مەسەلەی بودجەش بە شێوەیەکی گشتی یانێ بتوانین چارەسەری بکەین، چونکە ئەمەی کە حکوومەتی عێراق بۆ ئێمەی دەنێرێ بەشێکی زۆر بچووکە لە مافی خەڵکی هەرێمی کوردستان و هیوادارم ئەو بەڕێزانەی کە ئیدعای پارێزگاری لە مافەکانی کوردستان دەکەن لە بەغدا لە جیاتی ئەوەی ڕەخنەکان ئاراستەی حکوومەتی هەرێم بکەن ئەو ڕەخنانە ئاراستەی حکوومەتی فیدراڵی بکەن کە ئەوان هۆکاری نەناردنی مووچەکە بوون لە جیاتی ئەوەی لەوێ داوا بکەن مووچە نەنێرن و لێرەش خەڵک هان بدەن بڵێن بۆچی مووچەتان نییە. سپاس. سپاس. جەنابی سەرۆکی حکومەت لەم چەند ڕۆژەی ڕابردوودا شاندێک لە هەرێمی کوردستان هاوشان لەگەڵ شاندی عێراقی سەردانی ئەمریکایان کرد. بەڵێ. بێگومان ژمارەیەک دیدار و کۆبوونەوەیان لەگەڵ لایەنی ئەمریکی هەبوو. لەم دۆخەی ئێستای هەرێمی کوردستان و دۆخی عێراقیش تەنانەت، کاریگەری و ڕەنگدانەوەی ئەم سەردانە بۆ سەر ڕەوشی ناوخۆی هەرێمی کوردستان چۆن دەبینن، مەبەستم کاریگەرییە ئیجابی و ئەرێنییەکەیە. جگە لەوەش ڕەنگدانەوەی ئەم سەردانە بۆ سەر پەیوەندییەکانی داهاتووی هەولێر و بەغدا چۆن دەبینن؟ چونکە باس لەوە دەکرێت کە سەرەکوەزیرانی عێراق داوای لە هەرێمی کوردستان کردووە کە لە ماوەیەکی زۆر زوودا، پێموابێ باس لەوە دەکرێت هەفتەی داهاتوو شاندێک لە هەرێمی کوردستان سەردانی بەغدا دەکات. پێتوایە ئەمجارە بەغدا جدیتر بێت بۆ چارەسەرکردنی بنەڕەتی ئەو گرفتانەی پەیوەستن بە بواری دارایی هەرچەندە مافی دەستووری و یاسایی هەرێمی کوردستانن؟ من با لە بەشی یەکەمی پرسیارەکەت دەست پێ بکەم. ئەمە بۆ یەکەم جارە شاندێکی عێراقی بە بەشداری هەرێمی کوردستان بۆ بابەتێکی ستراتیجی گفتوگۆ لەگەڵ ئەمریکا بکە و شاندەکەی ئێمە شاندێکی فراوان بووە کە پێکهاتووە لە هەموو لایەنە بەشداربووەکانی حکوومەت و چەند تەوەری لەخۆ گرتووە کە چوونەتە ئێوێش گفتوگۆی زۆر باشیان لەگەڵ لایەنی ئەمریکی کردووە تەبان لە چوارچێوەی شاندی عێراقیدا بەشداریان کردووە بەڵام لە هەمان کاتدا لەوێ باشی باسی زۆر بابەتیش کراوە کە پەیوەستن بە بارودۆخی ناوخۆی هەرێمی کوردستان و پەیوەندی بینی عێراق و هەرێمی کوردستانیشدا. لەگەڵ چوونی شاندەکە من پێشەوا نامەیەکم بۆ وەزیری دەرەوەی ئەمریکا نارد کە زۆر بە باشی وەرگیرا و کاریگەری هەبووە لەسەر کۆی گشتی پرۆسەکە. لە هەمان کاتدا شاندەکەش کە چوونەتە ئەوێ لەسەر زۆر بابەتی مەسەلەی وزەیە، مەسەلەی ئەمنیەتە، پەیوەندی ستراتیجی نێوان ئەمریکا و عێراقە، هاوکاری نێودەوڵەتییە، بەش ئینجا هەموو ئەو بابەتانەش باسی ئەوە کراوە کە بەشی هەرێمی کوردستان چۆن دەبێت. من دڵنیام کە کاریگەری باشی دەبێت، چونکە ئەگەر عێراق بتوانێ قەناعەت بە وڵاتانی دەرەوە و ئەمریکا بکا کە مستەسمری بیانی، وەبەرهێنەری بیانی یان تێکەڵبوونێکی زیاتری ئابووری لەگەڵ عێراق دروست بکەن، بژێوی ژیانی خەڵک باش بێتەوە، ئەمە کاریگەریی ئەرێنی بەسەر خودی هەرێمی کوردستانیشدا دەبێت و لە هەندێک لایەنیشەوە پێم وایە هەرێمی کوردستان خۆی دەتوانێت ببێت بە بەشێک لە چارەسەری زۆر لە گرفتەکانی تری عێراق بە هاوکاری نێودەوڵەتی بە تایبەتی ئەمریکا. لەبەرئەوە من خوشبینم پێم وایە شتێکی باشە، بەڵام تاکو. زیاتریش بۆ شاندەکەی ئێمە با بگەڕێتەوە لە وردەکارییەکان زیاتر ئاگادار بین ئەو کاتە هیوادارم بتوانین وەڵامی باشتریشمان پێ بێ بۆتان. لەگەڵ حکوومەتی عێراق ئێمە هەموو جارێک گوتوومانە ئامادەین سەردانی بەغدا بکەین، چەندین جار شاندی هەرێمی کوردستان سەردانی بەغدای کردووە، ئێستاش ئامادەین. ئامادەین هەر کاتێک پێویست بێ بچین لەوێ بەردەوامی بدەین بە گفتوگۆکان بۆ گەیشتن بە ڕێککەوتنێکی گونجاوتر و باشتر کە لە خزمەتی هەموو عێراقدا و بە تایبەتی بەلای ئێمە بۆ هەرێمی کوردستان دەستکەوتی باشتر بەدەست بێنین. جا هەفتەی داهاتوو بیان هەر کاتێک بێ ئێمە چاوەڕێی ئەوانەکەین، هەر کاتێ ئامادە بن ئێمە ئامادەین بچین بۆ بەردەوام بەردەوامی لە گفتوگۆکانمان لەگەڵ ئەوان. بەڕێز سەرۆکی حکومەت سوپاس بۆ وەڵام و ڕوونکردنەوەکانت. زۆر زۆر سپاسی ئێوەش دەکەم. زۆر مەمنون سپاس. خۆشتان بپارێزن پابەند بن هەرچەندە بۆ ئیعلام ئێمە مەجبور بووین بەو شێوە قسە بکەین بەڵام باوەڕ بکەن هەموو جارێ پابەندین.